بەسەرپەرشتی یەکێتی ناوەندی تینسی سەرزەوی کوردستان و بە هاوکاری لقی هەولێری یەکێتیەکە پاڵەوانیەتی کراوەی یاری تینسی سەرزەوی لە هەولێر دەستی پێکرد بەرپرسانی یەکێتیەکەش ئامانجیان لە کردنەوەی پاڵەوانیەتیەکە دەخەنە ڕوو پاڵەوانیەتی یەکێتی ناوەندی تینسی کوردستانە پاڵەوانیەتی کراوەی تینسە بۆ یاری زانە پێشکەوتووەکان ئەو پاڵەوانیەتیە ماوەی هەفتەیەک دەخایەنیتن ئەو ڕوودەستی پێکردی ئینشاءاللە لە 12 مانگی تەواو دەبیتن یا شێسوی یاریزان بەشداری کردەوە لەو پاڵەوانیەتیە تەوان ئەمە بەخۆی پاڵەوانیەتی کوردستانە بەڵام بەباشمان زانی بۆ ئەوەی یاریزانەکانی کوردستان زیاتر سوودوەر بگرن یاریزانەکانی عراقیش بەشداریان کردووە لەبەرەوە لە هەموو پارێزگارەکانی عراق یاریزانەکان بەشداریان کردووە ئەو پاڵەوانیەتیە لە بە هاوکاری یەکێتی تینسی لقی هەولێرە و بە سوپاسەوە گروپی لالاف سپۆنسەری ئەو پاڵەوانیەتیە دەستخۆشیان لێ دەکەین و هەر لەو پاڵەوانەتیش ئەمان زمان ئەوەیە کەوا چوار یاریزان هەڵبژێرین بۆ هەڵبژاردەی کوردستان کەوا لە داهاتوودا با بڵین لە پاڵەوانەتیە نێودەوڵەتیەکان بەشداری بکەن شێسوسێ یاریزان لە ئاستی پێشکەوتووان بەشداری پاڵەوانەتیەکەیان کردووە و ڕۆژانە ژیارەکانی لەسەر یاریگەکانی یەکێتی تینسی سەرزەوی هەولێر بە شێوازی دەرچوون بێگ دۆران ئەنجام دەدرێت یاریزانە بەشداربووەکانیش بە گرنگییەوە لە کردنەوەی ئەم پاڵەوانەتیە دەڕوانن بۆ یەکەم جاریشە باشترینەکانی پاڵەوانیەتیەکە خەڵاتی داراییان پێدەدرێت سەرتا مێ دەستخۆشی لە یەکێتی تینسی کوردستان بکەم بۆ ڕێکخستنی ئەم پاڵەوانیەتیە و بەردەوام کە ساڵانە ئەوە پاڵەوانیەتیەوەمان بۆ ڕێک دەخەن ما بێتەوەی ئەوەی ئێمە چۆن بڵێ هەوڵی زیاتر بدەین گەشە بە ئاسمان بکەین شتێکی باشە هیوادارم بەردەوام بن هەم لە شارەکانی تریش ینی ئەم کارە بەردەوام بێت هیوادارم بتوانین لەبێ شتێک بکرێ ئەو ئاستی تینس لەوێ بەرەستی بکرێت چکە تاقی یان چۆن بڵێ وزە و توانای باشمان هەیە لە کەرکووک هیوای بەردەوامیان بخوازم دەستخۆشیان دیەکەم بەڕاستی ینی نمونەیان زۆر بێ زۆر سوپاسی یەکێتی تینسی هەولێر دەکەین کە ئەم ساڵ بە تایبەتی پاڵەوانیەتی زۆر دەکاتەوە لەسەر ئاستی عێراقم لەسەر ئاستی کوردستان پاڵەوانیەتیەکان بەردەوامە بەجدی یعنی پاڵەوانیەتی چەند زیاتر بکرێتەوەمە ئاستمان بەرەو پێشتر دەچێتن پاڵەوانیەتی کراوەی تینسی سەرزەوی بۆ یاریزانانی کوردستان ماوەی هەفتەیەک لە شاری هەولێر بەردەوام دەبێت جگە لە هەوڵی یاریزانە بەشداربووەکانیش بۆ دەستخستنی پلەکانی پێشەوەی پاڵەوانیەتیەکە لە هەمان کاتیش هەوڵی گەیشتن بە ڕیزی هەڵبژاردەی تینسی سەرزەوی کوردستان دەدەن ئومێد ئیبراهیم گەلی کوردستان هەولێر